جماعة دوی لایت مایکرۆسکۆپی ئێسین بۆ شتی وردەکاری ئەلێکترۆ مایکرۆسکۆپی کاتێک ئێمە باسی ئەلێکترۆ مایکرۆسکۆپیەکەین ئیتر شتی زۆر وردەکاری تێکەوێت بەڵامێک شتەی بیر نەچێ ئەویش بێ کاتێک کە باسی ئەلێکترۆ مایکرۆسکۆپیەکەین وەکو لایت مایکرۆسکۆپی ئیتر فیکسەیشن و شتی خۆی وەکراوە و باسی ئەوشمان کردووە کە بۆ ئەلێکترۆ مایکرۆسکۆپی کۆمەڵە مادەیەکی تر بەکارێبوونە بۆ لە کاتی فیکسەیشن و حازەکردنی شۆکەیە بەرحاڵ ئیتر ترانسمیشن و سکانینی ئەلێکترۆ مایکرۆسکۆپ are based on interaction of tissue components with beams of electron ئەمێت ڕاستەخۆ جیاوازی ئەلێکترۆ مایکرۆسکۆپ بکە لەگەڵ لایت مایکرۆسکۆپیە جیاوازەکان لە ناوەکانایە لایت مایکرۆسکۆپی ئیشی لەگەڵ چیا کرد ئیشی لەگەڵ ڕووناشی لایت فیزیکا کرد لێرە ئەمەش تێنەوە لەگەڵ فیزیایشەکە بەڵام جار لەگەڵ فیزای ئەلێکترۆن و مۆزۆی ئەتۆماتە ئەتۆمات ئەتۆم ئات ئەو کردن بە کۆ wavelength electron beam is much shorter than light allowing 100-fold increase in the resolution کاتە مادەم ویڤلێنسەکەی کەمترە فریکوێنسەکەی زیاترە ئێنەرژیەکی زۆرترە زیاترە بڕێ و ڕێزولوشنەکەشی بەقوترە ئێستا کاتێکمان باسی ئەلێکترۆ مایکرۆسکۆپەکەین دوو جۆری هەیە ترانسمیشن ئەلێکترۆ مایکرۆسکۆپمان هەیە کە TEM باشەکە بەشازی شکات و دانیشتوانی پێترێتی SEM یعنی سکاین ئەلێکترۆ مایکرۆسکۆپی هەردووکی ناویخۆ بەخۆیەتی کاتێک ئەڵێن ترانسمیشن ئەلێکترۆن بەناو سێکشنەکەیە ئەڕوات لە کاتێکە ئەمیان تەنها سکانەکات ینی بەناویان ناڕوە ئەیا لە هینێک لە کۆتێک کە ئاتەن گۆڵدە بە گۆڵد داپۆشراوە ئەو گۆڵدە کە لێیە سێکەندەری ئەلێکترۆن فڕائە و سکانەکا بە کورتەکەی ئێستاین شتەکان باسەکەین پێش ئەوەی کە مەسەن نووسینەکە بخوێنەوە بارە جیاوازێکی هەروکی بۆ بکەم کەمە ترانسمیشن ئەلێکترۆ مایکرۆسکۆپە ئەمان سکاین ئەلێکترۆ مایکرۆسکۆپە کە تو جیاوازەکان تێگەشتی ئەم نووسینە تێگەشتی تا بەس نووسینەکەم خوێنەوە تێگەیت ئەگەر یەقەت بەی سێکە شغلی ئەلێکترۆ مایکرۆسکۆپ چەند جیاوازە تۆ ئەمە کە تێبگەیت زۆر ئاسان تێگەیت نازانم بۆچی ئەو سیریە دۆزیتە سەری هەلو خەوێکت بڵێم سیری هەر PTS ساڵی ڕاستە خۆی هێنێت ئەنیوەی زەر فایلەکەش تێکە چێ فایلەکە زۆر ناخۆش تێکی زمەبات دەی کۆتۆیش ئەستا گە دیقەت بی ئێمە چۆن هەیە لەم ئەلێکترۆ مایکرۆسکۆپەیە یەکەم جار بگەڕێ بۆ شوێنی سپێسمن سپێسمن هۆڵدەر ئەمەیە سپێسمنەکە و ستادایەکە شتێکی لەسەرە لەکوێوە ئێمە ئەنی ئەلێکترۆنەکان ئەگرینە سپێسمنەکە شتێکوانێ بدرێ ئەلێکترۆنگەن ئەلم ئەلێکترۆنگەنەوە کەوکو دەمانچە وایە شڵپ یەک ئەلێکترۆن فڕێات کە فڕێات لە کاتۆدەکە و بۆ ئانۆدەکە بەنەو ئانۆدەکە ڕوا و ئەم کۆندێنسەر لێنزەش ئەم لێنزی زەردایە کۆندێنسیەکە چڕێکاتۆ ڕێک ئەیخاتە سەر سپێسمنەکە دوێ کاتە سپێسمنەکە تەمەن پێیە ئەڕوات لەبەرێک ئەمە ترانزمیت ئەبێ بە ناویە باش لێرە من دیۆ ئۆبجەکتیڤ لێنزەکە وەرێگرت باش ئێمە لە کاتێکە باسی لایت مایکرۆسکۆپیمان کرد نەمان و کاتێکە شتەکە بچێ بە ناویە یا بۆ نمونە کۆمەڵە شتێکە دەسەکەوێت بۆ نمونە ڕەشی و سپی لەبێ کاتێکە پێیە چوو برایت دەرەکەو باشە و هەنێک کاتێک کە تیشەکان ئەشکانە و کۆمەڵە شتێکی مەسەلەهات ڕەشیش بۆ دەرەچوو ئەی باشە لێریا چۆن ڕەش و سپی جای بە شتەکان ڕەش و سپیەکە حەقی بۆ مادەوەیەکە کۆتیەکەی کاتێک کە ئەلێکترۆنەکە پیایە بڕوا سپیە ئەگەر پیانە ڕۆشت هەڵمژرا ئەو کاتە ڕەش دەکەوێت ئێستا باسی ئەو مادانە شوین کاتێکە لە کاتی فیکسەیشن وشتی سەدەکەیە بەکارت بۆی کە ئەلێکترۆنەکە ئەبزۆر بکات ئیتر کۆمەڵە شوێنێکی ڕەش و سپی شتەکان جیابن لە یەکتری ئەم دوێکە کە بەناوی ئەڕوا ئۆبجەکتیڤ لێنزەکە وەری ئەگرێ کە وەری گرت ئەیا بە لێنزەکانی تر وشەمڕی ماگنیفایەکە گەورەیەکە لە کۆتاییە ئیمێج ڤیوین ئۆن دە سکرین لە سەر شاشەکە دەرەکەوێت وەرابین بیخوێنەوە کاتێکە دیقەت بەی ئەمانە large instrumentin housed in a specialized نظام EM facility گرنگیەوە ئەمە گریخەبی ئەڵێ ئەی schematic view-یەکی transmission electron microscope-ەکە کە which is configured rather than an upside down light microscope کەڵێوەکو هینوانی light microscope شکڵەکەی باشە ئەو زۆر گرنگ نییە with the microscope column in a vacuum a metallic tungsten filament کە کاتۆدەکەیە at the top emits electron that travel to the anode کاتم باسی پرۆسەکەت بۆکە هاڵێ لە کاتۆدەکەوە کە ئەلێکترۆنگەنەکەیە دەست پێکا کەمە کاتۆدە ئات تەنگستنە ئەیێنێرێ بە ئانۆدەکەیە ئەمە بەسدەین چوو بە ئانۆدەکەیە در بە ڤۆڵتجێک ڤۆڵتجەکە 6 بۆ 120 کیلۆڤۆڵتە و زەگرن نییە بەحاڵ لە کاتۆدەکەوە ئەچێ بۆ ئانۆدەکە ئەوە گەبیتان بێ لە پۆیدۆنزەیە کاتۆد ئەلێکترۆنی فڕایە نازەم ئانۆد ئەلێکترۆنەکەی وەرەگرت بەحاڵەوە شتێکی تر بوو ئەلێکترۆن سپاسین وتمان کاتێک کە ئەلێکترۆنەکە بەناو ئەوە تێکس نازەم بۆچی فایلەکە تێکە چ زوو وتمان کاتێک کە ئەلێکترۆنەکە بەناو کونی ئانۆدەکە ئەڕوا بە شێوازێک بیمێک ینی ڕێکیەک دروستەکە یەک خەت کە ئەم خەتە ئەلێکترۆماگنەتیکەنی فۆکسە کرێ پاشە ئەنی چاقتی لێگرێتەوە لەن ئەلێکتریک سێکولەر کۆلەکانەوە ئەمە زۆر گرنگە بزانم کە چۆنچۆنی ئەو لایتە ئەو تیشکە ڕێکرێتەوە
تێدەکو ئۆپتیکال لێنزی لایتەکە وایە کە یەک تیشکێڕای دروست دەکات بەرحاڵەوە لە ئانۆدەکەی ئەو سلکولەر ئەلێکتریک کۆلەنۆ هەیە کە فۆکسی بیمی ئەلکترۆنەکان کە لەناو ئانۆدەکەیە ئەو زۆر گرنگە the first lens is a condenser focusing the beam on the section هاوتمان کۆندنسەرەکەیە کە ئەو بیمە کە ئێستا باسمان کردەیە فۆکسی خاتە سێکشنەکە some electrons interact with the atoms in the section being absorbed or scattered to different extent کاتێ وتمان ئەلکترۆنەکە لە هەنێ شوێنە هەڵەمژرێ ئەوەقی هەیە بۆ شتی کە فیکس کراوە ئێستا لە نووسینە سپیەکانە لەسەری خوێندنەوە while others are simply transmitted to the specimen with no interaction کاتە ئەو ئەلکترۆنە لە کاتە هات چوو بە ئانۆدا بۆکو بیمێک ڕیز بوو کە بۆنی سێرکولەر کۆلەکانەوە بوو کۆندنسەرەکە ینی فۆکسی ڕێکخستە سەر سپێسیمنەکە یا بەناو سپێسیمنەکە ڕوا یان هەڵەمژرێت ئێستا گەشتین سەر electrons reaching to the objective lens form an image that is then magnified and finally projected on a fluorescent screen ئەگەر دیقەبی بە لێنزەکانە گەورەکرێت و ئەم بریتی بوو لە TEM زۆر ساتە بوو لەسەر تاخوار باسمان کرد وەرە بۆ یەکسەر ڕاستەخۆ بە SEMش باسکەین ئەگەر دیقەبی هەر ئەلکترۆنگەنەکە و هەیە و هەرمان شتە تقریبا بەس فەرقەکە لە چیە فەرقەکە ئاعلە و سکانەرایە لێرەیە مۆزوعەکە بریتە لە چی بریتە لێکە تۆ ئەلکترۆنێک ئەی لەسەر ڕووی سپێسیمنەکە ئەلکترۆنێکی تر فڕەیە سێکەندەری ئەلکترۆنەکە دیتێکت دەکرێت گەری قبیلەیە تۆ ئەلکترۆن دیتێکتەرەکە هەیە لە ئەخیرا ئەمە سپێسیمنەکەیە لە کاتێکا سپێسیمنەکە گەری قەبی لەمان لەسەرەوە بوو ئەمیان سپێسیمنەکە لە خوارویە ئەوسمی کاتێکە سکانێکە ئەلکترۆنی فڕەیە ئەلکترۆنێک کە سێکەندەریە و ئایا ئەلکترۆن دیتێکتەرەکە ڕسمەکە بینێ کاتێکە دیقەت بەی طبعا of course باسی ئەوەش پێشبیەکە باسی ئەوە کە چ شوێنێک ڕووناک دەرەکەوێت چ شوێنێک دارک دەرەکەوێت ئەگەر ئەلکترۆن لوسند بێ ینی پیا بڕوا passes through ئەگەر پاست ینی bright لە کاتێکە دێنسەر ئێرەکان کە هێڤی متاڵەکەیە ئەبەسرێ بە هێڤی متاڵەکانەوە ئێتر هێڤی متاڵەکان چی بوو کاتێکە باسمان کرد حتا بەخوا لە ڤیدی فیکسیشن شتەکە باسمان کرد heavy metal ions are often added to the fixative or dehydrated شبونه osmium tetroxide یا lead citrate یا uranyl compounds هەمانەوەی ئەبەسرێ بە چیۆ ینی ئەلکترۆنەکە هەڵێمژێت ئیتر ئەوانە پێوانێت ریجنی ئەلکترۆن دنس حتا گەبڕی سەرێکی ڤیدۆشکی زۆر باسیەوە بۆ کاڵێ کاتێک کە ئەلکترۆن مایکرۆسکۆپ ئەلکترۆنەکە پیا ڕوا هەنێک ناوچەوان بروسە کە بێترێ ناوچەی ئەلکترۆن دنس یا ناوچەی ئەلکترۆن لوسند وەرسەر ئێسیمەکە بە ڕاستەخۆ لەسەر ئێسیمەکە شتێ بێت و کۆتەی بە ئەلکترۆن مایکرۆسکۆپ بێت The sky electron microscope has many similarity with TEM بەڵام لێرە the focused electron beam does not pass through the specimen but rather is moved sequentially يعني ئەلکترۆنەکە گوشڵی سکانەکرێت from point to point across its surface similar to the way electron beam is scanned across the television tube or screen لو شلون لە تەلەڤیزیۆن ئەلکترۆنەکان سکانەکرێت ئەمیش سکانێکە ئەم بەناویان ناڕوات for SEM specimen are coated with metal atoms کە ئاتن گۆڵدە هەگەری قەبی سپێسیمنەکە بە گۆڵد ڕووپۆشەکرێت with which the electron beam interacts کاتێک کە ئەلکترۆن بیمەکەیە ئینتراکتەکە لەگەڵ ئەو گۆڵدەیە کە پێشتر سکانکراوە producing reflected electrons and newly emitted secondary electron electron ئەیاتۆ کە پێوترێت secondary electron all of these کە secondary electron are captured by a detector and transmitted to amplifier processed to produce a black and white image ئەگەری قەبی secondary کە ئەیاتو electron detectorەکە وەرەگرێ و ئەیا بە تەلەڤیزیۆنەکە و داین بۆ دەرەکەوێت ئیترڵێ تەنها سرفەس ڤیوی کۆدت سپێسیمنەکە و شانەیە بەڵامڵێ بە سترایکین 3D و شادوت کواڵەتی و شتی واکرێ ئینسایدی ئۆرگەن و سەلەکەش ئەنلایز بکرێ و ناوەی سرفەسی سەلەکەش ببیندێت ئەم بریتی بوو لێ ئەلکترۆن مایکرۆسکۆپ و تاو وەرا بەس بخوێنەوە یەک شیشەیە ئێسرا وەکو ئیزافە باسەکەین جگە لە TEM و SEM ئەوش مۆزوعی کرایۆفراکچەر و فریزینگە بۆ مۆزوعی کردنەوەی پەردەی خانە حتا گەر بۆ سەر مەزانی بۆ سەر چاپتەری سێڵ لە سێڵ ممبرینە ڕێک باسی ئەو کرایۆفراکچەر بۆکە کە چۆن چۆن تۆ پلازمە ممبرین ئەەکەی بە دوو کردو ئاوەتا لێرە هاسێکە چۆن وەکو نازم چۆن وەکوی سفەنجە وەکو لاستیکە چیە ڕێک ئەمە ممبرینەکە نییە سێکە چۆن وەکوڵی هەڵی پچڕیوە کردێتەوە کەڵێ when cells are frozen and fractured cryofracture لێبێت ممبرینەکە ئەگو چۆنی ئەکرێتەوە سپلیتە بێت کە سپلیت و کرد هاگەری قەت بی شتەکانی ناوەیە بینیت بەم شێوازە تۆ ئەگەینا خۆی پەردەی خانە ئاوایە من چۆن ئەمە ئاوا هەڵی بمەوە وەکو چۆن لێها نەزانم وەکو چۆن چۆن دوو پەڕۆ بەستراون بێکەوە ئاوا گیانەکەی تۆ لێک ئاوارێک بە کرایۆفراکچەر جیاکردن لێک ئێستا لەگەڵ ئەلکترۆن مایکرۆسکۆپە ئەو دوو شتەش باس دەکەین شتەکان زۆرن من نامێ ئەوە زۆر بسمەندی تێڵەوە بەس
ئەمێ شتەکان هەمووی بێکۆ تێبگەیت ئەوە نادانەرم چم بەسەریا و ئای تێگەشتم باوەی داهاتوو تێگەشتم باوەی داهاتوو تێگەشتم ئەمێ هەموو بابەتەکان بێکۆ تێبگەی TEM is an imaging system that permits resolution around 10 nanometer. High resolution allowed isolated particles magnified as much as 400,000 جار to be viewed in detail. بەکورتەکەی مادەی زۆر وردی ناو خانە سەرەکەین. Very thin. چل بۆ 9 nanometer resin embedded tissue sections are typically studied by TEM at magnification up to approximately 120,000 times. هاوت من رزینەکە ئەدەکرێ بۆ فیکسیشن شتەکە ئەوە دووبارەیە ئیتر فیگەر یەکە شتەکە ئیندیکیت کۆمپۆننتەکانی TEM و بیسیک پرینسیپلی ئیشکردنەکەی چۆنچۆنیە کە بیمێکی ئەلکترۆن فۆکس کراوە using electromagnetic lens کە لێنزەکانە passes through the tissue section to produce imaging with black and white لەگەڵ intermediate shades of grey region ئەین لە بینەکە ئیتر ئەم ڕیجنانی electron microscope correspond to tissue area through which electrons passes readily ئیتر ئەگەر بچێ بەناویە برایتر و electron لوسنتە ئەگەر areas with electron absorb بکرێ یا deflect بکرێ appearing darker or more electron dense ئەو قیبەوە هەیە to improve the contrast to resolution compounds with heavy metal ions are often added to fixative or dehydrating solution used for tissue preparation. ئیتر ئەمانە ئۆزمیوم تێترۆکسایدەکەوە بۆ لیپیدەکەش بەکارهات lead citrate uranyl compounds which bind cellular macromolecules increasing electron density visibility. یعنی تۆ تاکو electron density کە زیاوکەی ئاسانتر بینیت وەرە بۆ cryofracture و freeze etching کە تقریبا یەکشتیان نزیکن لێکەوە یەکشتن هەمانەیە Our techniques allow TEM study of cells without fixation or embedding and have been particularly useful in the study of membrane structure. Let me today tissue rapidly frozen لناو liquid nitrogen inject category or fractured with a knife بچه قویک اتر نزانم frozen exposed surface که دروسه به لناو vacuum که کوتیکی پلاتینومی بەسەریا لایە مێتەڵ ئایان دوای کە ریموڤلی ئۆرگانیمەترێکە لاچوو ڕێپلیکاکە کەتەکرێت بە شازێک زۆر تەنک دوای کارژە مایکرۆسکۆپ سەرکرێت ئەتر with membranes the random fracture planes often split the lipid bilayer ها وتمان lipid bilayerەکە ئاوای کاتۆ کە کردیۆ پرۆتینەکانی بین دەرەکەوێت exposing protein components whose size, shape and distribution are difficult to study by other methods. يعني تو قربم شازات تو أو سمري membrane help شري رك أو يكلماتي راسته خو يبينت باشا وربو SEM provides a high resolution view of surface of cell هات من surface cell tissue من بلان بشتغيتر أتوينا وجبيني like TEM microscope produce and focus or a very narrow beams of electrons بلان لم instrument يا بما كده don't pass through the specimen instead surface specimen كا كم جار وشكلته وكوت تكري with a very thin layer of heavy metal يعني عادة gold that reflects electrons in a beam scanning the specimen يعني reflect كا و يعني reflect electron لو بيمي كسكان كراوة عشان لسه specimen reflect بس reflect electron are captured by a detector producing signals that process secret to produce black and white image ASIM are usually easy to interpret laboratory they represent a three-dimensional view of the that appears to be هو كlarge object ببين ب highlight and shadows caused by the كورنا شوية أما بتي electron microscope كوتايب هات بها يكثر استخدام لقليا بس شيء autoradiography كين أمر autoradiography وكو تلبيك الطب زور مهم يعني وين كانت بوتش يعني براسكاتو تيري كشون يشتغل زان راوا كاتك كيما فيري cellular biology بين كاتك كيما مالين بون من DNA transcribe كري بهنيك إنزيم مشتوا دوكا ترانزيت كري ببروتين دوكا بروتين كبرنا اندوبلازمي ريتيكولوم راو بنا جولجي كومبلكس راو دوكا بنا فيزيكال كبودرو يعني كبون نشد دروس بدي خلينا كده بنيشه إما شون يعمل مشتمن زانيوا زانا كان شون مشتمن زانيوا كشون اشتكان لو خاني عزولن يش اللي متى كان Autoradiography ئەم بۆچی بەکاریە بۆ زانینی ئەو شتانەی کە لەناو خانەیەکی زیینوە بە حازری و بە تازەی ڕوەیەن مەسەن بۆ نمونە شتێ لە خانەکە دروست بێت من چۆن نەزانم ئەو شتە لە خانەکە دروست بووە چۆن نەزانم لەکوێوە بەرەو کوێ ئەڕوات بە بەکارهێنانی ئەم شتە کەواتە مایکرۆسکۆپێک ئۆتۆڕادیۆگرافی ئەم مێتۆدەیە کە لۆکەڵایزی نیولی سنتەزایز ماکرۆمۆلکولەکە لەناو خانەیە or tissue section لێرە مۆزوعەکە چییە مۆزوعەکەوەیە کە ئەگەر من مێتابۆلایتێک کە خانە بەکاری بێنێ دروستی کەم بەڵام ڕێدیۆئەکتیڤلی لێبڵی کەم واتە بە مادەیەکی تیشکتر بیبەسمەوە ئەو کاتە من کە بەستمەوە ئەیخەمەوە خانەکەوە لەکوێیە تیشکیایۆ ئەزانم لێوە ئیشی کردووە یان تیشکەکە لەناو خانەکەیە
بەرەو کوێ ئاڕاستی بڕی بێ ئەزانێک و چوە کوێ بڵێم ئەمە چەقۆیەک ئەها ئەی لە کەسێک خوێن لێ ڕوا ئێتر بە هەر ڕێگاکە بڕوە بە ڕێگەی خوێنەکە تو ئەزین کە کارا ڕۆشتووە ئەگەر چی کابرا خۆشی نەبینی بێ کە بیا ڕۆشتووە ڕێک ئەمە مۆزوعەیە وەرە نمونەکە جوان نەبوو نمونەیەکی ناشیمێنە بەڵام بێکە تێبگەی لە مۆزوعەکە Cada radioactive labeled metabolite provide to the living cell are incorporated into specific macromolecule. Aha ema nucleotide. چه بکارنه؟ DNA, RNA, amino acid, protein. باشه sugar, glycoprotein. aha اوانه بین. کاته که من اگر متابولاتنا خصم نوخانه کی زینوه امانه بکارهن. اینجا امانه emit weak radiation that is restricted to those regions كمولكولات تاجي جيبوتو. کاته لیاتش کین كيش أنا سرقت. كذا slides with radio-labeled cells or tissue sections are coded in a direct room with photographic emulsion in which silver bromide crystal can act as microdetectors يعني هستي بيكات إن هستو detectكات دوكا أم silver bromide نامنه دنياك وشون بلي شتي ورد لانه بتشوك بيوتر شي شتي خوش بيوتر ناقين بتشوه نازم شي كوانه ده شتي خوش بيوتر لشوا بوشته لم تكس شو كوانه او سيلفر جرين او سيلفر جرين انا كمبيوتر ها بلاك جرين او شتورد ودرشانه او شتا كمان او شتورد ودرشانه بينم ازانم كاوشتي كمان نردومه كاته ها قال قبي اما شلون اللي تبقى ها قربي تنا بتوم جري جروها بوها لناو جوري كي رشا شتي سور ها شريطه كان رسمشتو فيديو اندروسا كر امش تقريبا شتي شوايه ها لناو داركروم يكا فوتوغرافيكي مالشنكا سيلفر كريستال كان اوكو ماكرو ديتكتوري راديشنكا يعني تيشكا ورقت in the same way that respond to light in a photographic film وقت شون light capture كري ام سيلفر برومايدانا radiation capture كات اتدوي exposure time in light proof boxes the slide are developed photographically رسمك ورجيرت silver bromide crystal can reduced by the radiation produce small black grains of metallic silver كاتب بقولي كم بيتو براديشنك شتي ورود رجل سكات من نام زور مشتبه تلباسي كمشتكتون عورويا بوي اوزو بسرياشم بقول تو تنها لشتكت يبغيت هاوكشون جواهر لهنك بنزما يشتي بيركاري واني تيايا نام زور سيبرم بس مفهومك بزانه اما بكولتيكي ماديك يعني تشكيليت اخي درام خانوا دوكا بميثوديك كميثوديك سباسمان كر راديشنكا انوسي بشتكوا كنوسا بيوي تشكيات كتيشكا دوكا بشتي وردلاني بچوك رش دركويت من لسكشنكيا كاتك كيبينم بالكترون مايكروسكوب وانا من كشترشكان بيني شتي رجنا بينم او ماده بينم كخون بشتناردوما طاو بس هل نبزانا اي بينيا اگر دي قدي عم بيت على Autoradiograph are tissue preparation particularly silver green indicates cell or region of cell in which specific macromolecule were synthesized pH fixation. استقر دي قلبي من خيا وكلمة زغري salivary gland مشكلة كإنجكت كراوبة H fucose 8 ساعات pH fixation. ام H fucose طبعا fucose شكرا ام H3 radioactive material كيا. fucose كا لجسم مشكلة بكار هندت. أخذنا أوليغوساكرايتو بشكي بونا صدقنا من خزونا جسميو بونا هشتاي تشويناو أوليغوساكرايتو أي بيستغيتر آنك فري إتش فيكوزن آن لابرت لغاية فيكسيشن وسكشنينغا نامنت أويك دروز بو لنا أوليغوساكرايتو غلايكوبروتينيكا من شوني بينم عايز باسيكين Autoradiographic processing and microscopy reveals location newly synthesized glycoprotein containing that sugar كيمنا ربنا جورو اسم شون glycoprotein بينم ورا يعني figure أي black grains of silver from the light sensitive material coating the specimen are visible over the cell region with secretory granule and the duct containing glycoprotein location كاتب من هشتيك لنا وهنا قابلهم طبعا من لونك يا أما هنا كان ونما granule كان ولو granule كان زور رادنا كبت أبي زور ورتر نزيج كيتو أو زوم كيت كزوم كر أو دركبت أما granule كيكا اشتغلت يا أما جلومنك يعني أولو منها باشا ناس نكربونا أعلى زوم كردبت أعلى باشا تقدر قلبي همان تيشوا بت transmission electron microscopy autoradiography shows silver grains with a coiled or amorphous appearance again localized mainly over the granule glycoprotein تاعو glandakani ناو lumen بمشي عايز توزين كا بكاري هناو لشويش بكار هاتوا أما simply أو procedure كمان شون زين كا اشتكان لنا خانات شون رؤين
ئیتر تۆش بزانە کە تاوان تۆ دایم کە باسی ئەلکترۆمایکرۆسکۆپ و مایکرۆسکۆپەوە نەکەیت دایم بۆ بزانە کە سلایدەکە کەڤەر کراوە بە شتێک فیکس کراوە ئابردرێ دایم قەدە استیفان لەبیر مەکە چکە ئەم کتێبە تەوایەتێکی هەیە زۆر حەزی دووبارەکردنەوەیە بکە تۆ شتەکانی بیبێتەوە شتەکان لە یاد نەکەی ئەتر من بۆ زۆر نامێ لەسەر ئەو ڕستانە بڕۆم کە ئەڵێ نازانم بەوە کۆت کراوە و لەوە شتەڕۆیە بەرحەڵ much histological information becomes available by autoradiography ئەگەر radioactive precursor DNA بۆ نمونە thymidine کە تیە DNA بەکارێنێت is used it is possible to know کە چ خانەیەک و چەندێکیان DNA replicate دەکەن باشە and preparing to divide ئەگەر من بۆ تیشکە نادەمە ژوورەوە خانەکە دابەش بوو یەک خێزم کە دابەش بێت دابەش نابێت dynamic events may also be analyzed جوڵەکان چۆن ڕۆیا لە کوێوە بۆ کوێ بۆ نمونە ئەگەر کەسێ بزانێ حەز بکە بۆن لە شوێنێکی خانەیە چ پرۆتینە دروستە بێت و کە پرۆتینەکە دروست بوو چۆن سکریتەکرێت و ئەو ڕێگایی کە سکریتەکە پێشەوەی کە بینێرە بە کوێ ئەڕوا several animals are injected with a radioactive amino acid وتی شوەکە کۆلکترەکەی لە کاتی جیازە لە ساعات یەکەمە لە 2 ساعتی یەکەمە لە 3 ساعت یەکەمە لە 4 ساعتە لە ساعت یەکەمە لە شوێنێکایە لە ساعت دووەمە لە شوێنێکایە لە ساعت سێمە لە شوێنێکایە لە ساعت چوارەمە لە شوێنێکایە ئیتر وەردەور دەبنەزانم لە شوێ بە شوێ ڕات ئیتر بەم شێوازە Autoradiography of tissue from sequential times لە کاتەکان بەدوایەکە will indicate the migration of radioactive protein لە شوێ بۆ شوێ ڕات نازەمە چه بەناو گۆڵجی کۆمپلکسە نازەم پێشەوە چۆ بەناو ئەندۆپلازمی ڕێتیکولەمە ئەو مۆزۆی ئەلکترۆمایکرۆسکۆپ و ئەوتۆرادیۆگرافی تەواو زۆر ئاسانە بەس بیزانە و دیتێڵ مەزانە شتە سەرنجەکان بزانە وەسەلام وەرە ئیتر شتێکی هەومان نەماوە لە چاپترێکە مۆزۆی سێڵ تیشو کاڵچەر و ئەنزایم ئیمینۆهیستۆکیمستری و سپسیفیک مۆلیکول و ئەمانە گرنگە ئەوەی کە گرنگی باسێکین و گرنگی باسی ناکەین و کۆتای بە چاپتەرەکە یەت باش ئەمە بابەتەکەی ئەمڕۆمان تەواو بوو پارتی 3